جیاوازم بینی هەموو شتەکانی جیاواز بوو لە کوردستانە ترێو هەنجیر نەماوە لێرە ماشەڵڵا هەردێکی ئەمە نابێت ئەو هەنارانەی بینم نازانم ئەڵێ خەوە ئەوە نیاڵێ لە میوەی بەهەشتە ئا لە وارچێت شتەکانی بەڕاستی حکومەت وەزارەتی کشتوکاڵ ئەبێ خۆی بە قەرزانی ئەم پیاوە بزانێت ئەبێ کاگازات بەو شێوەیە سەیر بکرێت کە قوتابخانەیەکی کشتوکاڵە لە پێیجەکەیە بەڕاستی زۆر کەس سوودی لێبینیوە هەرچی جوتیارەکانی کوردستان هەیە سەی پێیجەکەیەکەن سەیری ئەو ڤیدیۆانەکەن کە ڕۆژانە دایابەزێنێت بە حەقت پیاوێکە چەند وەسفی بکرێت هێشتا کەمە کوردستان زۆر پێویستی بەو کەسانە هەیە چونکە ئێمە نابێت بەسبیر لە دەرهێنایی نەوت بکەینەوە ڕۆژێکە کۆتاییە بەڵام ئەوی کە کۆتایی نایە مەسەلەی کشتوکاڵە حکومەت دەبێت بە جددی بە خۆیان بچێتەوە ئەو سێکتەری کە ئیهتیمامی پێبات مەسەلەی سێکتەری کشتوکاڵە بەڵام بەداخەوە ئەوانەی کە من گوێم لێ بێ لەم ناولەوە لە وەزارەتی کشتوکاڵ هەر زۆر موهتەم نییە بەو ئیشانەی کە کاگازا دەیکات ئەوەی کە موهتەمە پێی ئەوەی کە دەستخۆشی دەکات ئامی جوتیارانە ئێمە مانانی هونەرمەندانە کەسانی شارەزایە بە حەقەت دەستخۆشی دەکەین ئیشێکی کردو ئەوی کوردستان چوار کەسی وەکو ئەمەی تیابێت ئەتوانین بڵین سەرچاوەیەکی داهاتی زۆر زۆر باشە بێ بۆ وەزارەتی کشتوکاڵ ئەگەر بەخۆی بزانێت دەستخۆشی لە کاگازا دەکەین و ئەم چۆپێش بۆ ئەو